زیزانم سلاوتان لێبێت. جارێکتر بێتان دەگەمەوە بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی تر لە زنجیرە ئەڵلقەکانی ڕێنمایە دەروونەکانی تایبەت بەڕۆبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. لەمەڵقەی هەوڵدەم قسە لەسەرەوە بکەم کە ئایا ئەم ترسە زۆرەی کەوا خەڵک هەیەتی دەربارەی کۆرۆنا لەکوێوە هاتووە. ئەگەر سەرنج بدەینە مێژ و لە ڕابردوودا کۆمەڵێک پەتاو دەردی تر ڕووی لە مرۆڤایەتی کردووە و ئێستاش کۆمەڵێک درد و پتای زۆر توند لە دنیادا لە ئارادان کە کوشندەییان زۆر لە کۆرۆنا زیاترە، بەڵام ئەم ترس و تۆقین و فەوزایی نەناوەتەوە کە کۆرۆنا دروستی کردووە. لە ساڵی 2018 تەنها لە وڵاتی ئەمریکا 45 ملیۆن کەس تووشی نەخۆشی هەڵامەتی وەرزی بوون. لەم 45 ملیۆن کەسە 60 هەزار کەسیان مردن بە پەتاکە. لە ساڵی 2019 35 ملیۆن کەس لە ئەمریکا تووشی هەڵامەتی وەرزی بوون. لەم 35 ملیۆن کەسەش نزیکەی 34 هەزار کەسیان کۆچی دواییان کرد. نەخۆشیەکی دیکەی ڤایرۆسی کە وەکو پەتایەک دەستنیشان کراو لە دنیا بڵاوبۆتەوە نەخۆشی ئەیدزە. نەخۆشی ئەیدز یەکێکە لەو پەتایانەی کەوە ڕێکخراوی تەندروستی جیهانی بە نەخۆشیەکی ترسناکی دەبینێت و و بەپێی ئامارەکانی ساڵی 2018 نزیکەی 38 ملیۆن کەس لەسەر گۆی زەوی ئەم نەخۆشییان هەیە. ئەم 38 ملیۆن کەسەش تەنها لە ساڵی 2018 نزیکەی 770 هەزار مردووی لێکەوتۆتەوە. گرفتی نەخۆشی ئەیدز لەوەدایە کە تا ئێستا چارەسەری نیە. پێش ماوەیەک کەسێک پیشاندراکەوە لە نەخۆشی ئەیدز چاک بۆتەوە و بە درێژایی مێژ و ئەم کەسە بووە دووەم کەس کە لە نەخۆشی ئەیدز چاک بۆتەوە. واتە لەو هەموو خەڵکی کەوا تووشی نەخۆشی ئەیدز بووە تا ئێستا تەنها دوو کەس چاک بوونەتەوە. باشە، نەخۆشیەکی ئاوا کشوندە ئەم ژمارە زۆرەی کەوا باسمان کرد بۆ ئەو ترس و تۆقینەی دروست نەکردووە وەک ئەوەی کەوا کۆرۆنا دروستی کردووە. بەڕێزان، ترس لە کۆرۆنا زۆر بەخێرایی بڵاوبۆتەوە. تەنانەت من پێم وایە ترسەکەی زیاتر لە نەخۆشەکەی بڵاوبۆتەوە و کاریگەریەکانی ترسی کۆرۆنا لەسەر سایکۆلۆژیا و لەسەر جەستەی ئادەمیزاد تا ئێستا زۆر زیاترە لە کاریگەریەکانی خودی نەخۆشیەکە. ترسی مرۆڤەکان لە کۆرۆنا هەر بەتەنها ترس نییە لە نەخۆشی کۆرۆنا، بەڵکو لە دەرکەوتەکانیشی. بۆ نمونە، ئەو خەڵکی ئێمە و خەڵکانی دنیا ترسیان لەوەیە ئاخۆ ئەم نەخۆشیە بەرەو کوێ دەڕوات و ئایا واز لە ئێمە بێنە بەڵام ئەی دایک و باوک و خوشک و برا و دۆست و ناسیاوەکانمان چیان بەسەر دێت. واتە ترسەکە هەر بەتەنها بریتیە لە ترس لەوەی کەوا خۆت تووشی نەخۆشیەکە بی، بەڵکو ترسە لەوەی کەوا خەڵکانی نزیکی خۆت و ئازیزانت تووش بن و نەزانی دواڕۆژی بەشەریەت چی بەسەر دێت، نەزانی چی بەسەر دواڕۆژی ئابووری و کۆمەڵایەتی و سیاسی و جباکی ئەم بەشەریەتە دێت لە ڕووبەڕووبوونەوەی لەگەڵ ڤایرۆسی کۆرۆنا. ئێستا دێین وەڵامی ئەو پرسیارە ئەدەینەوە، ئایا خەڵک بۆ ئەوەندە لە کۆرۆنا دەترسێت؟ ئایا هۆکارەکانی پشت ئەم ترسە بریتین لە چی؟ یەکەم هۆکار و گرنگترین هۆکاری ترس لە کۆرۆنا بریتیە لەوەی کەوا ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی نوێیە. ڕاستە کۆرۆنا بۆ خۆی یەکێکە لەو ڤایرۆسانەی کە سەر بەخێزانی ڤایرۆسی دروستکردنی هەڵامەتە. بەڵام ئەم ڤایرۆسە گۆڕانکاری بەسەر هاتووە و وای لێ هاتووە جەستەی ئادەمیزاد و سیستمی بەرگری ئادەمیزاد وەکو پێویست نتوانێت ئەم ڤایرۆسە بناسێتەوە، هەر بۆیەش تا ئێستا ڤاکسین و چارەسەری بۆ ئەم ڤایرۆسە نەدۆزراوەتەوە. کەواتە ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی نوێیە، شارەزاییمان دەربارەی نییە، نازانین چەند بەردەوام دەبێت، نازانین ئەم ساڵ ئەم ڤایرۆسە کۆتایی پێدێت یان ساڵێکی کەش دووبارە دەبێتەوە، نازانین ئایا ئەم ژمارانەی کەوا دەربارەی تووشبووان بە ڤایرۆسی کۆرۆنا هەن بەردەوام دەبن، ئەم قوربانیانە بەردەوام دەبن یان کۆتایی پێدێت، بەگەرما ئەمێنێت یان نامێنێت، چارەسەری بۆ ئەدۆزرێتەوە یان نادۆزرێتەوە. کەواتە
لبر اوی ڤایرۆسی چینوێ زانیاری من دەربارەی کەمە کە زانیاریش من دەربارەی کەمە بۆیە زیاتر لێی دەترسین کەواتە یەکێک لە هۆکارەکانی ترس ئەوەیە کەوە زانیاری لەسەر ئەم ڤایرۆسە نیە جگە لەمە خەڵک کە ئەزموونی بەرامبەر بە شتێک هەبوو و ئەو شتە ژیا زانیاری دەربارەی پەیدا دەکا و ترسی دەربارەی کەم دەبێتەوە بۆ نمونە ئێمە لە ئەنفلەوەنزای وەرزی و هەڵامەتی ئاساییدا دەزانین کەوە ئەم ئەنفلەوەنزایە چەند ڕۆژێک دەخایەنێت و دەزانین بەخۆ پاراستن لە ماڵەوە و نەچوونە دەرەوە و ئیسراحەتکردن و خواردنی شتی گەرم ڤایتامین سی ئەم ڤایرۆسە کۆتایی پێدێت بەڵام لە کۆرۆنا ئەم زانیاریانەمان نییە چونکە هێشتا یەکەمین جارە ئەزموومان لەگەڵ ڤایرۆسێکی وا داهەبێت هۆکارێکی دیکەی وای کردووە خەڵک لە کۆرۆنا بترسێت و کۆرۆنا ئەو ترس و تۆقینە دروست بکات ئەوەیە کەوە هەندێک لە وڵاتان بەداخەوە تا ئێستاش زانیاری دروست دەربارەی ئەم ڤایرۆسە نادەن بە ڕێکخراوی تەندروستی جیهانی ڕێکخراوی تەندروستی جیهانیش بە شێوەیەکی ڕاستەوخۆ و زۆر بە ئاشکرا ڕخنەی لەم وڵاتانە گرت و پێی وابوو کەوە باس نەکردنی ئەم زانیاریانە کاریگەری نەگەتیڤی دەبێت لەسەر تێکرای پرۆسەی چارەسەرکردن و دەستنیشانکردن و سایکۆلۆژیای خەڵکیش کاتێک ئێمە نازانین ئەم ڤایرۆسە ڕێژەی قوربانیانی بە شێوەیەکی دروست چەندە ئایا چەند کەس چاک بۆتەوە ئایا چەند کەس بەردەوام لە نەخۆشخانەکانە و ڕێژەکان بۆ دروستی نازانین ئەمەش هۆکارێکی دیکەیەکەوە نەوعێک لە ترسمان لە خەیاڵدا بێت و پرسیار بکەین تۆ بڵێ ئەم وڵاتانە بۆ ئەم زانیاریە نەبشارنەوە دیارە مۆزوعەکە ترسناکە بۆیەش مرۆڤ کاتێک وای بیردەکاتەوە تووشی ترس و تۆقین دێت هۆکارێکی تر کە وای کردووە خەڵک ترسی لە ڤایرۆسی کۆرۆنا زۆر بێت بریتیە لە خێرایی بڵاوبوونەوەی نەخۆشیەکە و خێرایی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بەڕێزان لە سەردەمی ئەمڕۆ لە سەردەمی مۆدێرنیتی لەبەر نەمانی سنوورەکان و لەبەر نەمانی ئەو بەربەستانەی لە بینی دوو وڵات و لە بینی دوو نەتەوەدا هەن تێکەڵبوونی ئادەمیزادەکان لەگەڵ یەکتری زۆر بووە هەر بۆیەش خەڵکانێکی زۆر هەمیشە بەردەوام لە سەفەردان و بەردەوام لە وڵاتەکانی تر هەمۆشۆ دەکەن ئەمەش وای کردووە بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە زۆر خێرا بێت بەشێک لەوانەیە کە لە وڵاتی خۆمان لە کوردستان و لە عێراق تووشی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا بوون لە وڵاتانی ترەوە بۆیان هێناین لە ئێران لە ئەوروپا لە وڵاتانی تر و بە هەمان شێوە ئەوانەی لە ئەوروپا تووشی بوون لە چینەوە وەریان گرت ئەوانەی لە ئەمریکاوە تووشی بوون یان لە چین یان لە ئەوروپا وەریان گرت کەواتە نەبوونی یاخود کاڵی سنوورەکان و نەمانی ئەو سنوورەی لە بینی وڵاتەکان هەیە و زۆری سەفەر و بڵاوبوونەوەی پرۆسەی گلۆبلایزیشن یەکێک لە هۆکارەکانی پشت بڵاوبوونەوەی خێرای ئەو ڤایرۆسە بوو و ئەم بڵاوبوونەوەی خێرایەش وای کرد کەوە سایکۆلۆژیای ئێمە کاریگەری نەگەتیڤی تێبکرێت و بە ترسەوە سەیری ئەم ڤایرۆسە بکەین و پێمان وابێت کەوە وەکو چۆن ئاگرێک پووش ئەسووتێنێ ئاواش ئەم ڤایرۆسە ڕووی کردۆتە بەشەریەت یەکێکی تر لە هۆکارەکان کە لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و لە ڤایرۆسەکە تووشی ترسی کردوین ئەوەیە کەوە ئەم ڤایرۆسە یاخود هەواڵی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بە شێوەیەکی تەدریجی گەیشت بە ئێمە وەکو بوومەلەرزەیەک نەبوو کە چەند سرکەیەک بخایەنێت و کۆتایی پێبێت و ترسەکەشی چەند ساتێک بخایەنێت و کۆتایی پێبێت چەند مانجێکە ئەم پرۆسەیە بەردەوامە سەرەتا لە چین دوای گەیشتە وڵاتانی دنیا سەرەتاکەی چەند کەیسێکمان هەبوو چەند مردوویەکمان هەبوو دوای کەیسەکان زیادی کرد و ڕۆژانە ئەم هەواڵە بە شێوەیەکی تەدریجی دەگاتە جوێجکەی ئێمە و بەردەوامە و ڕۆژانە دەیبیستینەوە و ڕۆژانە دەیبینینەوە ئەم هەواڵانە کەواتە هۆکارێکی دیکەی ترسی ئێمە لە کۆرۆنا ئەوەیەکەوە پرۆسەکە بەردەوامە هەواڵەکان بەردەوام دووبارە دەبنەوە و بە شێوەیەکی تەدریجی هاتووە و تا ئێستاش بەردەوامە هۆکارێکی دیکەی یەکجار گرنگ کە وای کردووە خەڵک و مرۆڤایەتی تێکرا ترسێکی زۆری هەبێت و بتۆقێت بەرامبەر بە ڤایرۆسی کۆرۆنا میدیا و سۆشیاڵ میدیا بەڕێزان زۆر بەداخەوە میدیا و سۆشیاڵ میدیا ڕۆڵێکی زۆر نەگەتیڤی بینیوە لە بڵاوکردنەوەی ئەو ترس و تۆقینەی کە بەرامبەر بە ڤایرۆسی کۆرۆنا هەیە ڕاستە ڕۆڵیان بینیوە لە هوشیارکردنەوەی خەڵک ڕاستە ڕۆڵیان بینیوە لە ڕێنمایی خەڵک بەڵام لە هەمان کاتیشدا ڕۆڵی نەگەتیڤیان بینیوە من پێم وایە ئەگەر جۆرێک لە پرۆفیشنالیزمی زیاتر لەم کەناڵ و لەم سۆشیاڵ میدیایانە هەبوایە ڕەنگە ئەم ترسە زیاتر کەم بکرایەتەوە کاتێک کەوا باسی کاریگەریەکانی میدیا و سۆشیاڵ میدیا دەکەین لەسەر بڵاوبوونەوەی ترس من پێویستە چەند خاڵێک بخەمەڕ خاڵی یەکەمیان خێرایی بڵاوکردنەوەی هەواڵەکانە ئەمڕۆ کەسێک لە قەتەر
توشی ڤایرۆسی کۆرۆنا دەبێت بەپەلە و بەخێرە میدیاکان بۆمان دەگوازنەوە. لە شارێکی عێراق کەسێکی دیکە توشی ڤایرۆسی کۆرۆنا دەبێت لە ژێرنووسی زۆربەی کەناڵەکان هەواڵەکە دەخوێنینەوە. کەسێک جیان لەدەست دەدات، هەواڵەکەمان بەپەلە پێدەگات و ڕۆژانەش بە شێوەیەکی خێرا سەرجەم داتا و ئامارەکانی مردووان و تووشبووانی نوێ و ئەو کەسانەی کەوا جیان دەستداوە بە شێوەیەکی خێرا بۆمان دەگوازنەوە. ئەمەش وای کردووە ئێمە بەردەوام لە تەماس بین لەگەڵ هەواڵە ناخۆشەکان و لەگەڵ داتاکانی نەخۆشی کۆرۆنا. ئەم حاڵەتەمان لە نەخۆشی ئەیدز و لە نەخۆشی هەوکردنی جگەر و لە نەخۆشیەکان و پەتاکانی تر نەبینی. بۆیەش ئەمە وای کردووە ترسیەکی زۆرمان بەرامبەر بە نەخۆشی کۆرۆنا هەبێت. خاڵێک تر ئەوەیە کە میدیا و سۆشیاڵ میدیا هەندێک زانیاری بڵاو دەکەنەوە کە پێویستنی هەموو خەڵک بیزانێت. بەڕێزان لە ستراتیژ و لە سیاسەتی هەموو وڵاتێکدا شتێک هەیە پێی دەڵێن ئەمنی قەومی، کە ئەمە بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندی بە ئاسایشی وڵات و بە ئاسایشی نەتەوە و بە ئاسایشی هاوڵاتیانی وڵاتەکەتەوە هەیە. هیچ زەرور نییە هاوڵاتیەکی سادە لە ماڵەکەی خۆی بزانێت ئایا ئێمە چەند جیهازی ئۆکسجینمان لە نەخۆشخانەکاندا هەیە. هیچ زەرور نییە هاوڵاتیەکی سادە لە ماڵی خۆی بزانێت ئایا ئەو دەرمانانەی کەوا هەمانە چەندن، زۆرن، کەمن، بەشمانەکە، بەشمان ناکە؟ بەڵێ، ئەمە خەمێکە دەبێت حکوومەت بیری لێ بکاتەوە بە چارەی بۆ بدۆزێتەوە، بەڵام پێویست ناکات تۆ تێکڕای ئەو بەجەتەی کەوە هەمانە و ئەو دەرمانەی کێمە هەمانە و ئەو ڕێوشنانی کێمە گرتومانە تەلبەر بە تەفسیلی ورد لە سەرچاوەکانی ڕاگەیاندن بڵاو بکرێتەوە. ئەمە وا دەکات خەڵک تووشی نەوعێک لە قەیران و لە ترسی دەرونی گەورە بێت و بەردەوام بیری لای ئەوە بێت تۆ بڵێ ئەگەر سبەینێ ئەو نەخۆشیە بڵاو بۆ جیهازی ئۆکسجینمان هەبێت، تۆ بڵێ دەرمانی پێویستمان هەبێت، تۆ بڵێ ئێمە بەرگی ئەم کارەساتە گەورەیە بگرین. بۆیە زۆر زۆر پێویستە کەوا دەزگاکانی ڕاگەیاندن پرۆفیشنالانە هەواڵەکان بڵاو بکەنەوە و داتاکان بڵاو بکەنەوە و داتاکان دابەش بکەنە سەرچەند لایەنێک. هەندێک داتا هەیە دەبێت تەنها لایەنە ئەمنیەکان بزانن، هەندێک داتا هەیە دەبێت تەنها پزیشکان و کارمەندانی تەندروستی و خەڵکانی پسپۆڵە نەخۆشیەکە بزانن، هەندێک داتاش هەیە پێویستە کەوا هەموو هاوڵاتیانی کوردستان و عێراق و هەموو دنیا بزانن. خاڵێکی دیکەی پێوەست بە میدیا و سۆشیاڵ میدیا ئەوەیە کەوە دەزگاکانی ڕاگەیاندن و میدیاکان هەندێک زانیاری بڵاو دەکەنەوە کە دژ بەیەکە. ئەمەش لەبەر نەبوونی پرۆفێشنالێتی و وەکوتم نەبوونی شارەزاییەکی دروست دەربارەی ڤایرۆسەکە. بۆ نمونە، پزیشکێک دێت لە یەکێک لە کانالەکان دەڵێت ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی قورسە و لە هەوادا نامێنێتەوە، دەکەوێتە سەر زەوی. بۆیەش مەترسی ئەوە نییە کە لە هەوادا بمێنێتەوە و نەخۆشیەکە لە هەوادا بڵاو بێتەوە. دوای ڕۆژێکی تر لە هەمان کەناڵ یان دوای چەند ڕۆژێک لە هەمان کەناڵ یان لە کەناڵێکی تر پزیشکێکی دیکەی بەڕێز دێت دەڵێت مەترسیەکی گەورە هەیە کەوە ئەم ڤایرۆسە لە هەوادا بمێنێتەوە و نەخۆشیەکەش بڵاو بێتەوە لە ڕێگەی هەوا. تەنانەت هەندێک خەڵک پێیان وایەکەوە ئەم ڤایرۆسە چەند سەعاتێک لە هەوا دەمێنێتەوە بە پێچەوانەی قسەکەی پێشوو، کەواتە ئەم دوو زانیاریە دژ بەیەک بوون. پزیشکێک دێت یاخود پسپۆڕێک دێت یاخود کەسێک دێت لە کەناڵەکان دەڵێت ئەم ڤایرۆسە کوشندە نیە و جێگەی مەترسی نیە. لە کەناڵێکی تر پزیشکێکی تر دێت دەڵێت ئەم ڤایرۆسە جیاوازی لەگەڵ ڤایرۆسەکانی تر ئەوەیە کەوە ڤایرۆسێکی کوشندەیە و خەڵک دەبێت ئاگای لە خۆ بێت و زیاد لە پێویست خۆی پارێزێت، کەواتە بەڕێزان. وەک دەبینی زانیاریەکان دژ بەیەکن هەندێک جار، بۆیەش ئەم ترسە پەیدا بووە لەبەر نەبوونی ڕوونی لە زانیاریەکان. بۆیەش یەکێک لە هۆکارەکانی کەمکردنەوەی ترس ئەوەیە کەوا دەزگاکانی ڕاگەیاندن ستراتیژیەکیان هەبێت و حکوومەت ستراتیژیەکی هەبێت بۆ بڵاوکردنەوەی زانیاریەکان و یەک سەرچاوەی زانیاری و ڕێنماییمان هەبێت. شەڕ نەبێت لەسەر ئەوەی کەوا کامە کەناڵ پسپۆڕی زیاتر دێنێت و کامە کەناڵ تەختەی زیاتری وەزعەکە دەکات و کامە کەناڵ زۆرترین لایک و زۆرترین بینەری هەیە. یەکێک لە گرفتەکانی ئیعلامی کوردی و ئیعلامی هەموو دنیا بەڕێزان ئەوەیەکەوە چۆن تۆ زۆرترین بینەر و دەستبێنی و زۆرترین لایکت هەبێ. ئەمە وای کردووەکەوە هەندێک جار دەزگاکانی ڕاگەیاندن پەلە بکەن لە بڵاوکردنەوەی هەواڵەکان، پەلە بکەن لە بڵاوکردنەوەی زانیاریەکان و هەندێک زانیاری وێنە بڵاو بکەنەوە کە پێویست نییە لە دەزگاکانی ڕاگەیاندن بڵاو بکرێتەوە، چونکە خەڵک تووشی تۆقین و ترسان و دەڕاوکەیەکی زۆر دەکات. گرفتێکی دیکەی ڕاگەیاندن ئەوەیەکەوە میدیا یان سۆشیاڵ میدیا هەندێک وێنە و ڕوودا و بڵاو دەکاتەوە کە خەڵک دەترسێنێت. بۆ منێ ئێمە لە ماوەی ڕابردوودا
لدزگەکانی ڕاگەیاندن و لە سۆشیال میدیاش ئەو هەواڵانەمان بیست کە مردوان پیشان ئەدات لە ئێران لە ئیتالیا لە وڵاتانی تر لەسەر زادە کەوتون یاخود لە ڕێگەی هێزە ئەمنیەکان و لە ڕێگەی عسکەر و پۆلیسەوە دەگوازرێنەوە و هیچ مەراسیمێکی جەنازەیان بۆ ناکرێت ئەم وێنانە کە بەم شێوەیە بڵاو دەکرێنەوە ئەگەر مەبەست پێی وشیارکردنەوەی خەڵک بێت لەلایەک بەڵام بداخەوە کاریگەریەکەی ئەوەیە کەوا خەڵک تووشی ترسان و تۆقینێکی زۆر دەکات کەواتە میدیا بە خێرایی بڵاوکردنەوەی هەواڵەکان بە پێدانی قەبارەیەکی زۆر گەورەتر لەوەی کەوا هەیە بە ڕووداوەکان بە پەلەکردن لە بڵاوکردنەوەی هەندێک زانیاری کە زەرور نییە ئەوە بە پەلە بڵاو بکرێتەوە پێش ئەوەی کەوا تەکید بکرێتەوە کە ئەم زانیاریان دروستن یان نا بە بڵاوکردنەوەی هەندێک داتا کە هەندێک جار دروست نین و بە تۆقاندنی خەڵک و بە بیرهێنانەوەی بەردەوامی ترس و مەرگ و ناخۆشەکانی ئەم ڤایرۆسە بۆ خەڵک وای کردووکەوە خەڵک تووشی دەڕاوچێ و ترسێکی زۆر بێت لە کۆتایی ئەم ڤیدیۆیە ئەوەتان پێدەڵێم کەوا بڵێ پێویستە ئێمە پابەندی ڕێنماییەکان بین پێویستە بڕێک لە ترسمان هەبێت دەربارەی کۆرۆنا وەکو هەر نەخۆشیەکی تر وەکو هەر پەتایەکی تر بەڵام نابێت ئەو ترسە بگاتە ئاستێکەوە لە پەل و پۆمان بخات وامان لێ بکات کەوە ئاگامان لە خۆمان نەبێنێت وامان لێ بکات کەوە سیستم بەرگریمان زۆر بێتە خوارەوە لە هەمان کاتیشدا پێم وایە بەرپرسیارییەکێکی زۆر گرنگ دەکەوێتە سەر ئەستۆی حکوومەت و دەستگاکانی ڕاگەیاندن لە کۆنتۆلکردنی ئەو فەوزایی کرناو دەستگاکانی ڕاگەیاندن یان هەندێک دەستگاکانی ڕاگەیاندن هەیە زۆر پێویستە لە دۆخێکی ئاوا تۆ چۆن چوونە دەرەوە ڕێک دەخەیت تۆ چۆن ناڵی خەڵک بڕواتە سەر جادە و سەیران و شەقامەکان چۆن منع تەجەول ڕاگەیەنی چۆن ڕێنمایەکان جێبەجێ دەکەی و بەرنامە بۆ هەموو شتێک دانەی زۆر زۆر زەرورە حکوومەت لێ ئێستادا بەرنامەی بۆ ڕاگەیاندن و بۆ میدیا و بۆ سۆشیال میدیاش هەبێت ئەگەر ئەمە نەکەن ترسەکانی نەخۆشیەکە زۆر زۆر زیاتر دەکات و ترس لە نەخۆشیەکە زۆر زیاتر دەکات و خەڵک تووشی تۆقین و لەڕاوچەیەکی زۆر دەبێت و ئەمە وا دەکات خەڵک کاریگەریەکانی ترسەکە زۆر لەسەری زیاتر بێت لە کاریگەریەکانی نەخۆشیەکە بۆ خۆی لە ڤیدیۆکانی داهاتوودا بەدرێژی باس لەوە دەکەین کەوە چۆن ئەو ترسە کەم بکەینەوە و چۆن وا بکەین ئەم ترسە کاریگەری زۆری لەسەر سایکۆلۆژیا و لەسەر سیستمی بەرگری ئێمە نەبێت هیوادارم ئێوە و هەموو مرۆڤایەتی دوور بن لە ناخۆشی و دەرد و پەتا ئەم بەڵایەش زوو لە کۆڵی مرۆڤایەتی بێتەوە و هەمیشە سەلامەت و سەرفراز بن.